باس لە وەرزی سەرما ئیتر لە پایزاین و بەرەو سەرما ئەڕۆین، ئێمەی شۆفێر چۆن سێرڤسی ئۆتۆمبێلەکانمان بکەین، چی گرنگە بیزانین کاتێک بەرەو وەرزی سەرما ئەچین؟ تەنها چێککردنی تایە و هەوای تایەکانمان بەسە یان لە نێو مەکینەکانماندا لە نێو بزوێنەرەکاندا کۆمەڵێک بابەتی تر هەیە دەبێت بزانین چۆن مامەڵەیان لەگەڵا کەین، لەوانە ئاوی ڕادێتەرە، ئەنتیفرێزی تێکەی تێینەکەی، ئاوی تەبیعیە توانی بەکاربێنی یان نا، هەموو ئەو شلانەی کە لە نێو بزوێنەری ئۆتۆمبێلەکەدایە دەبێت چۆن چێکیان بکەینەوە؟ ئایا ڕۆنگۆڕینێک بۆ ڕۆنگۆڕینێکی تر بەسە بۆی کە دەچینە لای خزمەتگوزارێکی ئۆتۆمبێل ئەو کارەکانمان بۆ ئەنجام بدا یا خۆمان دەبێت چاودێری بکەین؟ فڵچە و فڵچەی جامەکان دواوە و پێشەوە چەندە گرنگن بزانین ستۆک بووە تێک چووە یان تێک نەچووە ئەمانە چۆن چێک کەینەوە؟ هەموو ئەمانە ئەکەینە پرسیار و ئاڕاستەی زۆر بەڕێز هاوژین جەلال یەکەین کە بەڕێزیان خزمەتگوزاری ئۆتۆمبێلن ئێستا لە ستۆدیۆی ڕۆژێکی نوێ ئامادەیە. کاک هاوژین زۆر زۆر بەخێر بێ. سڵاو لێبێ و بەخێر بێی سەرچاوانمان. پێشەکی بەیانیتان باش. سپاس بۆ تۆ. ڕێز و سڵاوم هەیە بۆ بینەرانی کوردساتی ئازیز. بە نیسبەت پشکنینی ئۆتۆمبێلەکانەوە کاک ئاری. واتە دەستپێک ئەبێ چی بکەی بۆ وەرزی سەرما؟ زۆر هەیە پشکنین خاستەن وەرزی مەسەلەن ئێستا پایز و زستان ئەتوانین لە یەک هینا کۆی کەینەوە چونکە عادەتەن لە وەرزی پایزا هەبووە بارانێکی زۆر بە بەفر باریوە سەرما بووە ئەتوانین لە یەک خاڵا کۆی کەینەوە بە دەرەجەی ئەساسی ئەوانەی کە زۆر زۆر گرنگە لە پشکنینی بڵێین ئۆتۆمبێلا بۆ وەرزی زستان تایە تایە چونکە تەنیا پەیوەندی ئۆتۆمبێل لەگەڵ زەویە ئەم تایە ئەبێ تایەکە نەوعێتی باش بێت فەحس بکرێ بزانێ کە نەخشی ماوە تاریخی بەسەر نەچووە چونکە عادەتەن تایە تاریخی هەیە 3-4 تایەی 4 وەرزە یان قوربان 4 وەرز هەیە، بەڵێ 4 وەرز هەیە لە وڵاتانی دەرەوە بڵێین زیاتر لە ئەوروپا ئەوانە تایەی زستانە و هاوینەیان جیا کردووەتەوە بەس لای ئێمە شتی وا نییە چونکە ئەو سەرمایە نییە بەو حەدە بەڵام تایەی 4 وەرز زیاتر لێرە بەڵام هەیە بەکاری ئەهێنێ. چۆن هەیە بەڵێ بەڵێ تایە دەوری ئەساسی هەیە بە دەرەجەی یەک. دەرەجەی دوو کە بڵێن زۆر زۆر دەوری هەیە پشکنینی ئۆتۆمبێل خاستەن بۆ وەرزی سەرما باتری ئۆتۆمبێلە کاک ئاری چونکە باتری تەنیا سەرچاوەی وزەی ئۆتۆمبێلەیە کە وەری ئەگرێ. باتری زەرورە دوای ئەوە بێینە سەر. جا وەڵا پێش ئەوەی بچینە لای بە هەر یەکە یەکێک باسێکی بکەین با بچمەوە لای تایە هەوای تایە ئەبێ چۆن بێ هەیە ئەڵێ لە زستانا ئەبێ هەواکە کەم کەیتەوە لەبەرئەوەی تایەکە ڕەق ئەبێ و ئەگەری تەقان زۆرە هەیە ئەڵێ بۆ نمونە من ئێستا بۆخۆم ئۆتۆمبیلەکەم نایترۆجینی تیایە وایان ڕاهێنابوو مەیانوت ئەبێ لە زستانا بیگۆڕی لەبەرئەوەی تایە ڕەق دەکا و نایترۆجین زیاتر بۆ هاوینە لەبەرئەوەی تاسەی نەرم دەکا. ئەمانە ڕاستن؟ نەخێر نەخێر قوربان شتی وا نیە کاک ئاری. نایترۆجین 4 فەسڵ لەناو ئەتوانی بکەیت تای سەیارەوە چونکە هەوایەکی سوکە و ڕتوبەتی نیە خاستەن بۆ وەرزی زستان زیاتر زەرورە وەک لە هاوین و وانە ئەوە پێویست ناکا بگۆڕێت. باشە چ جیاوازیەکی هەیە لەگەڵ هەوایەکی ئاسایی؟ هەوایەکی سوکە N2 ە ئەم سوکە ڕتوبەتی نیە وەکو ئۆکسجینەکە نیە ئەو قورسترێکە ئینجا کەم و زیا ناکا لە لە وەرزی گەرما و ئەگەری تەقینیش پێمان بڵێ شانی نیە ئەو هەوایە وەکو هەوای ئیعتیادی بڵێین تایەکە زۆر جار تۆ تایەمان گێچ کردووە مەسەلەن لە سەنتەرەکەی خۆمان سەفەرێکی هەولێری کردواتەوە مەسەلەن 30مان تێ کردووە بە 35 لە گەرمایە لە هاوینە ئەو تایەک شێ هەوایش لەگەڵیا زیاکە بەس نایترۆجین ئەو حاڵەتەی نیە. تەمەنی تایەش زیاکا پێم وابێ وانیە؟ تەمەنی تایە بەو نەوعە زیاکا کە بڵێین ڕتوبەتی نیە ئەم هەوایە لە ناو تایەکە بڵێین ئاو دروست نابێ ئارەق ناکاتەوە بەوە ئا بڵێ تەمەنی فەرقە بەڵام زیاتر بۆ دەوری هەیە بۆ ئیستۆپ گرتن بۆ بەنزین سەرف کردن هەتا بە پۆین قوەی سەحب کەمەکاتەوە لەسەر سەیارە دەوری زۆر نایترۆجین شتێکی باشە بە نیسبەت تایەشەوە کە جەنابت فەرمووت تایەکان تایی باش هەیە تایی کوالیتی باش هەیە بەراستی بەداخەوە لە وڵاتی ئێمە کەمە زیاتر تایی سینی و ئەمانە سەرفەکرێ تایی 4 فەسڵە هەیە کە بڵێین تەحەمولی 180 کیلۆمەتر بەرەو سەرەکە لەسەری نووسراوە ئەم شتانە هەمووی هەیە لە مەعلوماتی تایە هەیە گەر بێیتە سەر وردەکاری بەڵام ئەو شتانە بەداخەوە لە وڵاتی ئێمە زۆر ئۆرجیناڵ نیە زیاتر تایە سینی و تایە عادی و ئەم شتانە هەیە. باشە کەواتە ئەوەی زۆر گرنگ بێت جگە لە تایە باست لە پاتری کرد وتە پاتریش ڕۆڵێکی زۆر کاریگەری هەیە بۆی کە چێکی بکرێتەوە چەنێک جارێک بۆ نمونە چێکی پاتری ئوتومبێلەکان بکرێتەوە باشە؟ چێکی باتری ئۆتۆمبێلەکان خۆی عادەتەن باتری 2 ساڵ ئەڕوا لەسەر سەیارە بەڵام ئیتر زۆر سەیارە هەیە مەسەلەن دینەمۆکەی شەحنی باش ناکا باتریەکەی زەق چێ سەری عومری کورتر ئەبێت لە هەموو حاڵەتێکا لە وەرزی سەرمایەوە باشترە ئێمە تەبعەن جیهازمان هەیە فەحس بکرێ ئەم باتریە کە بزانی چەنێ قوەتی ماوە یانی فەحس بکرێ لە هەموو حاڵەتێکا 6 مانگ جارێ 7 مانگ جارێ فەحس بکرێ باشە. لای ئێمە شۆفێر تا نەگوژێتەوە بە دەستیەوە فەحسی ناکا. بەداخەوە باتریەکانیشمان خراپە کاک ئەدی بەراستی باتریەکانیشمان ئا باتری بەسراوە باوەڕکە 2 مانگ ئیشی کردووە لە پڕەکە سلفی لێ نایەوە. باشە چینە لای ئاوی ڕادیەتەر. ئاوی ڕادیەتەر ئیتر کە ئەچینە سەرما مەرجە بەردەوام ئەنتی فرێزی تێ بکەین؟ کاک لەگەڵ ڕێزما شتێکی کە بە هەڵە ڕۆشتووە لە ناو موجتەمەعی ئێمەیا بە ئەنتی فرێز ئەبێت 4 فەسڵ لە ناو. ڕایەتەری سەیارەیان هەبێت. خەڵک وا زانێ یانی بەس پایز و زستان تۆ پێویستە بە antifreeze چونکە antifreeze مەجموعەیە خاسیەتی هەیە هیچ کە دژە بەستنە بڵێن چەورە ئەم antifreeze ە نایەڵێ ناو ڕایەتەر و ناو مەکینە و ژەنگ و کلس بکا ئینجا ناکوڵێت وەکو ئاوی ئیعتیادی لە هاوینیشا کاک ئاری ناکوڵێ وەکو ئاو چونکە چەورە ئەبێت چوارفەسڵ antifreeze هەبێت بەڵام لە وەرزی پایزستانا کە بڵێین بەرەو سەرما ئەڕۆین باشترە فەحس بکرێت جیاسێ لێ دێ چەند دەرەجەی بەستێ چەنێک لزوجی ماوە چەوری ماوە بگۆڕێ باشترە گەر پێویست کا پێویست نەکا توانی نەیگۆڕێ. زۆر باشە. دژە ژەنگیشە. یەکێ لە هاوکارانمان پرسیارەکەن لەسەر گڵۆپی پاتری پێم وابێت بەو شێوازە بوو پرسیارەکەیان. گڵۆپی پاتری. بەڵێ گڵۆپی پاتری یەنێ کە. کە باشوورە داگرسێ. بەڵێ ئەڵێ ئەمە کاریگەریەکەی بۆ نمونە ئەم گڵۆپە کە داگیرسێ هینی ئەوەیە کە گڵۆپی دینەمۆیە یاخود پاتریەکەی بەسەر چووە. ڕاستە ئەو گڵۆپە کە داگرسێ لە داشبوڵەکەیا بە مەعنای ئەوە دینەمۆ شەحن ناکا. شەحن ناکا. دینەمۆ شەحن ناکا ئەڵێ ئاگات لە باتریەکەیە و باتریەکەو ئەسوتێت. تەبعەن دینەمۆ شەحن نەکا و باتری شەحن نەبێت تۆ باتری ئەسوتێ. واتە ئیتر زەنگێکت پێ ئەڵێ کە باتریەکە و ئیتر بەرەو تەمەنی بەرەو لەناو چوون. باتری نا قوربان لە وەختا دینەمۆکە. بەڵێ ئەبێ دینەمۆکە و چاکەی خەلەلی تیایە دینەمۆش فەحمەی تیایە و شتی تیایە و ئەسوتێ شەحنی کاتە لا ئەچێ باتریەکە کێشەیەکی ئەوتۆی نەبێ بەس دینەمۆکە. نەخێر ئەو کە باتری کوشانەیە ئەڵێ باتریەکەت ئەمرێ. ئەڵێ شەحنت نیە شەحنی باتریت نیە ئەوەیە مەوزوعەکە. ئەرێ وەڵا. ئەو گڵۆپەی کە لەسەر پاترێ ببورە ئاری وابزانم پرسیارەکەی کاکە ڕێبازمان ئەوەیە ئەو گڵۆپەی کە لەسەر پاترێکەیە ئەوەیان چ کاریگەریەکی. گڵۆپ نیە دادە ئەوە لەم باتریە وشکانەیا هەیە باتری جاران تەڕ بوو ئایە بڵێن هینی تێکرا تێزاب و مێزابی تێکرا و سیا ناکرا ئێستا وا نەماوە باتری ئێستا وشکە. گڵۆپ نییە وەکو لایتێکی شوشەیەکی سپی وایە دیارە عەلا ئەساس کە ئەم شوشە سپیە ڕەش بوو باتریەکە ئەمرێ بەڵام قیاس نییە باتری هاتۆ بۆ لامان گۆڕیومانە شوشەکەشی سپی سپی بووە و باتریەکەش مردووە قیاس نییە ئیلا بە جیازی خۆی فەحسی ئەو باتریە بکە بزانی باشترەکە. واتە بەوانە دەرناکەوێت کە نەخێر قیاس نییە چونکە ئەمە بەسەرمان هاتووە یانی ئەو گڵۆپەی کە ئەڵێن گڵۆپە لەناو خۆمانە سپیش بووە و باتریەکەش سووتاوە. باشە ڕۆن گۆڕین ی ئۆتۆمبێل. بەڵێ. شێوازی ڕۆن گۆڕین بۆ وەرزی سەرما ئەبێت چۆن بێت؟ یانی هەیە ئەڵێ بە گەرما زیاتر کە ڕۆنەکە شل ئەبێتەوە پێچێت یانی بۆچوون زۆر زۆر جیاوازی هەیە لە بۆچوونەکانە ئێمە بۆیە بۆچوونە هەڵەکان ئەخەینە ڕوو بۆی ڕاستیان کەینەوە لێرە ئەڵێ بە گەرما ڕۆنەکان ئەوەندە شل دەبنەوە کێشی ئۆتۆمبێل کەم ئەکا بە زستانان وا نییە تۆزێک توندتر ئەبێتەوە و کێشەکەی زیا ئەکا. شتی وا هەیە لە نێو مەکینەیەکی کەپسدا کە بەردەوام گەرمە. بەداخەوە کاک ئاری ئەوە زۆر غەڵەت ڕۆشتووە لەگەڵ ڕێزم بۆ قسەکەی جەنابێ هەموو کۆمپانیایەکی ئۆتۆمبێل کە کە ئۆتۆمبێل دروست ئەکات ڕۆنێکی خاسی خۆشی بۆ دانێ ئیتر حەسەب بڵێین quality ڕۆنەکە حەسەب ژمارەکەی ئەم viscosity چەند بێت ئەمە ئەنوسێ زۆربەی سەیارە لەسەر قەباغی مەکینە کە خاستەن ئەمریکیەکان ئەینوسێ سەیارەکانی کەش لە کەتەلۆکا هەمووی ڕوونی کردۆتەوە ئەینوسێ یانی پێویست ناکا ئێمە بڵێین ئەمە زستانە ڕۆنێکی مەسەلەن هاوینە ڕۆنێکی خەست دەکەینە مەکینە یا زستانە ڕۆنێکی خەفیف دەکەینە مەکینە خۆی دیاری کردووە بۆ نەوعێتی ڕۆنەکە ئینجا بەداخەوە ینی من ئەو قسەیە ئەکەم مەجموعەیە براندی خراپ هەیە لە وڵاتی ئەمە ڕۆنی خراپ هەیە کە ئاوا سەیرەکەی دەبەیەکی جوانە و لۆگۆیەکی عەلەمی ئەڵمانی پێوەیە ئەمانە بەڵام بەداخەوە ئەڵمانی نییە ڕۆنی ئیماراتی و ئەم ڕۆنە خراپانەیە وەلحاسڵ ئەیکەنە مەکینەوە مادەیەکی وەکو ئینجا شۆفێر چۆن ئەمانە یەک باک شۆفێر نا ئەبێ ئەبێ کە هوتۆ سەر کابرای ئەوەی کە ئیشەکە بۆ ئەکا شۆفێر چوزانێ تۆ سەیرێکا ئەم دەبە ڕۆنە ڕۆنێکی تیادیە و کەپسەوە ئەیکاتەوە بە چای خۆتا باوەڕکە کاک ئاری ئەمە سەیارە تۆ بەلامان 20,000 ڕۆشتوە 30,000 ڕۆشتوە ناو مەکینەی ئاوا پڕ بووە لە خەڵتە و پیسی و لە سلیکۆن بەڕاستی گوناحە ئێستا من ئەمە ڕۆن من ناوی ئۆتۆمبێلەکەم ناڵێم بەڵام من بۆ خۆم برادەرم هەیە هەمان ئۆتۆمبێلی منی پێیە پێی ئەڵێم تۆ چۆن فلتەر و ڕۆن بە چەنە گۆڕی بە من ئەڵێ بە 30,000 من بۆ خۆم 85,000 90,000 ئەکەوم تێناگەم لەوە یانی ئەو فەرقە چییە؟ ئەم ڕۆنە خراپەی کە من عەرز دەکەم باوەڕکە لە بازاڕا بە سعرێکی زۆر هەرزانەیە ڕۆنی باشیش خاستە ڕۆنی ئەوروپی و مەسەلەن ئەمریکی و ئەمانە زۆر فەرقی هەیە یانی باوەڕکە ئەگەر لیترێک ڕۆنی ئەڵمانی بە شەش دۆلار بێ ئەم ڕۆنەی کە من باسی ئەکەم لە بازاڕا بە دۆلارێکە یانی ئەم فەرقە زۆرە بۆ کابرای کە ئیشی ڕۆن گۆڕین ئەکا ئەگەر خێرێکی زۆر کەمیش بخات سەری هەر ئیسفادە ئەکا وەکو جەنابت ئەڵێی 25 30,000 بەس ڕۆنی quality و ڕۆنێک کە بە تەحەمول بێ ڕۆنێک باش بێ گرانە بەڕاستی کاک میران لیتری پێنج دۆلار شەش دۆلاریش کەمتر نییە. چ کاتێک گرنگە هایدرۆلیکی گێڕ بگۆڕێت؟ هایدرۆلیکی گێڕ. هایدرۆلیکی گێڕ حەسەب کیلۆمەتری سەیارەکەیە لە کەتەلۆکا دیاری کردووە بۆت ئەکسەری ئەم سەیارە کۆری و یابانینە لە 60,000 کیلۆمەترا بێ بگۆڕێت سەیارەی کەش مەسەلەن وەکو ڕانج ڕۆڤەر و ئەم سەیارە هینانە life time ە هایدرۆلیکەکەی ماوەیەکی زۆرە لە کەتەلۆکا نوسەری مەسەلەن 200,000 کیلۆمەتر 300,000 کیلۆمەتر ئا لەو حاڵەتانەیە ئەگۆڕێ هایدرۆلیک وا باشتریشە ئێستا تۆ جاری وایە سەیارەیەک ئەکڕی 60,000 70,000 ڕۆشتوە نازانی هایدرۆلیکی گۆڕاوە یان نا. لەو پێش بە کابرایەکی کە بووە وا باشترە تێستی کەی فەحسی کەی هایدۆلیکیش فەحس ئەکرێت مەسەلەن دیارە ئیخەیتە سەر قاغەزێکی سپی ئەگەر ڕەنگەکەی گۆڕابێت یانی سووتاوە ئەم هایدۆلیکە. زۆر باش. بەس زۆر بە کورتی پێم بڵێ ڕۆن ستۆپ و فڵچەی سەیارە ئەوش چەند گرنگە وەکو دوایین پرسیار. فڵچەی سەیارە هەر زۆر گرنگە بۆ ئەم فەسڵەی چەندێک ئێستا. جارێ بگۆڕرێت؟ ئەبێ هەموو ساڵێک ئەم جاوە بگۆڕێت چونکە عادەتەن لە هاوینە ئەم لاستیکە ئەسووتێت جوان پاکی ناکاتەوە. ڕۆنی ستۆپ بفەرموو دووەم دانە. ڕۆنی ستۆپیش حەسەب کیلۆمەترە گۆڕێت چونکە ڕۆنی ستۆپ ڕتوبەت دروست دەکات لە ناو ئەم بۆری و ئینانەیا ئەبێتە هۆی کلسکردن ئەویش 100,000 80,000 جارێ بگۆڕێ باشە بۆ سەیارەکە. دڵنیام ئاری پرسیاری تری زۆر زۆر مابوو ئێمە وەکو خانمان بەس ئەومان لەسەر سەیارەکە لێخوڕین. دەستت خۆش بێ کاک هاژە سپاس بۆ تۆ. ماندوومان کردی.